وێبیناری ئەمڕۆمان بریتە لە چۆنێتی نووسینی ئیمێڵی ڕەسمی. لە ڕاستیان نووسینی ئیمێڵی ڕەسمی لەم ڕۆیانی بابەتێکی زۆر زۆر گرنگە کە بەشێکی زۆر لە بەتایبەتی خوێندکار و دەرچوان گرفتیان هەیە لە شێوازی بەکارهێنانی. بەداخەوە گرفتیان هەیە لە شێوازی بەکارهێنانی ئیمێڵی ڕەسمیان، یعنی چۆن ئیمێڵێکی ڕەسمی بنووسرێت. ئێمە زانین لە ڕژیانی ڕۆژانەمانە لە ڕووی physical ی و کاتێک contact لەگەڵ کەسانی ترا ئەکەین، بە پێی جۆری کەسەکان شێوازی پەیوەندیکردنمانە گۆڕی. یعنی کاتێک کە تۆ پەیوەندیەک لەگەڵ هاوڕێک تا دەکەیت، جۆری ئەو پەیوەندی زۆر جیاوازە لەوەی ئەگەر پەیوەندیەک لەگەڵ کەسێکی ترا بکەیت کە لە دائرەیەکی حکومییا بێت و نەیناسی. پەیوەندی کاتێک کە تۆ لەگەڵ هاوڕێک تایکی پەیوەندێکی ناڕسمیە، کۆمەڵێک بابەت لە بەرچاو ناگیرێت لە قسەکردن و لە هەڵسوکەوت لەگەڵێ. بەڵام لەگەڵ کەسێکی کە ئەچیتە دائرەیەکی حکومیە، لەگەڵ مامۆساکەدا، لەگەڵ شوێنی دەوامەکەدا، بە دڵنیایەوە جۆری پەیوەندیەکەت گۆڕانکاری تێداکرێت. یعنی لەم میکانە بە شێوەیەکی زۆر ڕسمی پەیوەندی ئەەکەیت لەگەڵ کەسەکە. کاتێکینە دنیای ئینتەرنێت و دیجیتاڵەوە، دیسان ئێمە پەیوەندی لەگەڵ کەسانی ترا بەسی، جا ئەم پەیوەندیە چی لە دنیای وەکوتمان physical ی بێ ئەم دنیای ئینتەرنێتی بێت، دیجیتاڵی بێت، یعنی تۆ پێویست بەوەیە جۆری پەیوەندیەکان بەپێی جۆری کەسەکان جیاواز ئەنجام بدەیت. کاتێک کە تۆ نامەیەکە نێریت بۆ هاوڕێیەکت لە فەیسبوک یا لە ڕێگەی ئیمێڵەوە، بە دڵنیاییەوە ئەو نامەی کە ئەی نێریت زۆر جیاوازە لەوەی ئەگەر نامە بۆ مامۆسایەکت بنێری یان نامە بۆ کۆمپانیایەک بنێری کە داوای CV کردو بۆ وەرگرتنی کەسێک بۆ شوێنێکی. بۆیە یعنی ئەبێ ئەوە لە بەرچاو بگرین، یعنی کاتێک کە پەیوەندی لەگەڵ کەسێکەکەی بە دڵنیایەوە نابێ هەموو پەیوەندیەکان و بەیەک ئاراستە و بەیەک شێواز بێت. ئەگەر پەیوەندیەکەت لەگەڵ لایەنێکی ڕسمییا بوو، بە دڵنیایە بێ پەیوەندیەکەت پەیوەندێکی ڕسمی بێ. ئەگەر لەگەڵ برادەرا بوو، ئەوەیان ئاساییە پەیوەندیەکە تەرچۆنێک بێت. جا ئێمە لە ژیانی ڕۆژانەمانە لە دنیای physical ە، کاتێک کە تۆ پەیوەندیەکانە بەسیت یان قسە لەگەڵ کەسێکە کە ئەگەر لایەنێکی فەرمی بێ، ئەگەر غەڵەتێکی شڕ بدات لە کاتی قسەکردن و پەیوەندیەکەمانە، مادەم face to face یەکترە بینین، لەوانەیە ڕاستکردنەوەی غەڵەتەکەمان زۆر ئاسان بێت. کە تۆ ڕاستەخۆ ئەزانی ئەو کەسە بە غەڵەت لە پەیامەکەی تۆ گەیشتووە، لەوانەیە هەر ڕاستەوخۆ لەوێ بە شێوەیەکی زۆر ئاسان بتوانیت پەیوەندیەکەت، ینی ئەو غەڵەتە ڕاست بکەیتەوە بۆ کەسەکە، چکە تۆ ڕاستەخۆ لە کەسەکە بینی، چی لە body language ی بێت، چی لە ڕووی ڕوخسار و ئەوانە بێ، لەوانەیە بزانی کە پەیامەکەت بە غەڵەت گەشتوە بە کەسەکە. بۆیە ئاسان یەکسەر پەیامەکەت ڕاستەکەیتەوە، غەڵەتەکەت ڕاستەکەیتەوە. بەڵام کاتێنە ناو دنیای دیجیتال و ناو دنیای ئینتەرنێت و تەکنۆلۆژیاوە، بە دڵنیایە کاتێک کە تۆ ئیمێڵەکە نێری بۆ کەسێک، ئیتر ڕەبتەکە ڕەبتێکی physical ی نییە، ڕەبتێکی ئینتەرنێتیە. کەسەکە تۆ نایبینی، ئەویش تۆ نابینێت. بۆیە هەر غەڵەت تێگەشتنێک ڕوو بدات، ڕاستکردنەوەی زۆر قورسە بێت. ڕاستکردنەوەی غەڵەتەکە زۆر قورسە بێت ئەگەر هەر غەڵەت تێگەشتنێک ڕوو بدات. بۆیە بێ ئاگاداری ئەوە بێت لە دنیا ئینتەرنێتیە زیاتر سەرنج لەسەر ئەو پەیوەندیە بێ کە ئەی بەسێت، چکە وەکو وتم هەر غەڵەتێک ڕووبدا لەوانەیە ڕاستکردنەوەی ئاسان نەبێت وەکو ئەوەی کە لە ژیانی ڕۆژانەمانە بتوانین ئەنجامی بدەین. چکە تۆ نازانی ئەو پەیامەی تۆ نردوتە لەوانەیە کەسەکە بە غەڵەت لی تێگەشت بێت و تۆش ئاگاداری نەبوو بێت کە ئەو غەڵەت تێگەشتنە چۆن ڕووی داوە. بۆیە ڕاستکردنەوەی زەحمەتە بێت. ئەمە ئەوەی بزانین کە ئەو پەیوەندیانەی کە لە دنیای ئینتەرنێتیان بەسین چەندێک گرنگن و ئەبێت چەندێک ئاگامان لێیان بێت و لە خۆمانەوە پەیوەندی نەبەسین. ئەم وێبینارە لە ڕاستە بۆ خوێندکارەکانی خۆم لە زانکۆیڵە لە زانکۆی تیشک ئەنجام دا و بە زمانی ئینگلیزی نووسیومە لە ڕاستە سلایدەکان و هیوادارم کێشەتان نەبێت لەوە، هەرچەنە من بە کوردی شەرحەکەم. کوردستانانی ئەو کۆمپانیانەی کە لە ڕێگەی CV یەوە هەلی کار ڕاگەێن و لە ڕێگەی CV یەوە هەلی کارەکان ڕێکەنەوە، زۆرینەی زۆری ئەو کۆمپانیانە کاتێک داوای ئیمێڵێک لە تۆکەن بۆی CV یەکەت نێری، بە دڵنیایی و بەشی زۆریان ینی ئەو ئیمێڵێک کە بە ئینگلیزیە چێ بۆیان ینی زیاتر پەسەندە لەلایەن لەو کرەوەی ئیمێڵێک بە کوردی بچێت، چونکە ئەمە نیشانەی ئەوەیە تۆ دیارە لە زمانی ئینگلیزیەکەی باش بی. ئەوە ئەوانیش بە دڵنیای ئەو جۆرە کەسانیان لە پەسەندترە بێ کە زمانی ئینگلیزیەکە بزانن.. بۆیە یعنی هەرچیت کردووە ئەو ئیمێڵانەی ئەگەر بۆ هەر هەلێکی کار، بۆ هەر کۆمپانیایەک، بۆ هەر شوێنێک کە تۆ ئەتەوێت CV ەکەت بنێری، هەوڵ بدەی ئیمێڵەکەت بە ئینگلیزی بێت، زۆر باشترە بێت. جا ئێستا ئەچینە سەر یەکەم سلایدمان، بزانین ئیمێڵی فەرمی یانی چی، یانی بەچی ئیمێڵێک ئەوترێ ئیمێڵی فەرمی، یانی ئایا هەموو ئیمێڵێک ئیمێڵی فەرمیە یان نەخێر، چی ئیمێڵێک ئەبێ بە ئیمێڵی فەرمی؟ ئیمێڵی فەرمی ئەو ئیمێڵە یانی کە تۆ ئەینێری بۆ کەسێک کە پەیوەندیەکی ڕاستەوخۆ نزیکت لەگەڵا نییە، یعنی تۆ کەسەکە ڕاستەوخۆ ناناسیت یان ڕەنگە هەر نەیناسیت، پەیوەندیکی نزیکایەتی لەگەڵی نییە، یان هەندێک جار بۆ کەسێکی نێری تۆ ئەیشی ناسی بەڵام ئەو کەسە لە ئاستێک، لە پلەیەک، لە پۆستێکی حکومیایە، بۆیە بە ئاسانی ینی ئەبێ ئاگاداری ئەو بێ و ئیمێڵێکی ئینێری بۆ ئەو جۆرە کەسانە بێ ئیمێڵی ڕسمی بێت. ئەکرێ مامۆساکەت بێ، ئەکرێ کەسێکی بەرپرسێکی حکومی بێ، ئەکرێ کەسێک بێت لە کۆمپانیایەک، لە شوێنێکی بزنسە، ئەوانە هەمووی چێتە بابەتی ئیمێڵی ڕسمیەوە. دوو جۆر ئیمێڵ، ینی ئەو ئیمێڵی کە پێڵێن casual، ینی ئیمێڵی ئاسایی لەگەڵ ئیمێڵی ڕسمی جیاوازیان چێت. کاتێک کە تۆ ئیمێڵێکی ئاسایی نووسی، لەوانێ بۆ ئەو کەسێک کە ئینێری ئیمێڵەکە کەسەکە زۆر نزیکە لێتەوە، بە باشی ناسی، بەڵام لە مقابلە ئیمێڵی فەرمی تۆ بۆ کەسێکی نەری بە باشی نایناسی. یان جیاوازێکی تر ئەکرێ و ئەو کەسەی تۆ ئیمێڵی بۆ نەری هاوڕێیەکت بێ، کەسێک بێ لە ئەندامانی خێزانەکەت، بەڵام ئەو کەسی تر لە ئیمێڵێکی فەرمی بۆ ئەنێری کەسێک نییە، لە کەسێکە ئەیناسیت بەڵام پەیوەندیەکی formal ت لەگەڵ کەسەکەیا هەیە. بۆ نمونە لەگەڵ مامۆستاکەتە تۆ پەیوەندیەکی formal ت هەیە. بۆیە کاتێکە تۆ پەیوەندی لە ڕێگەی ئیمێڵەوە پەیوەندی بە مامۆستاکەتەوەکەی، پێویست بەوەکە کە تۆ ئیمێڵی ئەینێری ئیمێڵێکی فەرمی بێت. لە ئیمێڵی ئاساییە تۆ زۆر جار گوێ بە tone ی قسەکردن، بە structure ی قسە نووسینەکەت نادەیت، گوێ بەوانە نادەیت. بەڵام لە ئیمێڵی فەرمیە ئەبێ زۆر زۆر ئاگاداری structure ی ئیمێڵەکە بیت، چۆن ئیمێڵەکە داڕژی، ئایا هەموو بەشەکانی ئیمێڵەکەی تایە یان نەخێر هەر بە هەڕەمەکی بە کۆمەڵی غەڵەتەوە ئیمێڵەکەت نردوتەوە. بۆیە لە ئیمێڵی فەرمیە بێ ئاگاداری زمانەکەی بێ، بێ ئاگاداری tone ی نووسینەکەت بی، tone ێکی ڕق نەبێت و ئەبێ ئاگاداری گرامەر و ڕێزمانی ئیمێڵەکەت بی، غەڵەتی زۆر تیا نەبێت. یعنی بۆیە هەمیشە لە ئیمێڵی ڕسمیە پێویست بەوە کات تۆ دوای کۆتاییاتنی ئیمێڵەکە ڕاستەوخۆ کلیک لە send نەکەیت، لەسەر دوگمەی send ەکە نەکەیت و ئیتر ئیمێڵەکەت بنێریت و تەواو. چونکە ئەگەر بەو جۆرە بکەی لەوانەیە کۆمەڵێک غەڵەتی بەسەرا تێپەڕێت و ئاگات لێ نەبێت. بۆیە باشتر وایە پێش ناردنی ئیمێڵەکە تۆ proofread ێکی بکەی، ینی دووبارە خوێن بیخوێنیتەوە، ئەگەر هەر غەڵەتێک شتێکت بەرچاو کەوت غەڵەتەکان چارەسەر بکەیت و بەبێ غەڵەت ئیمێڵەکەت بنێریت. ئەمە یەک نمونەی دوو بڵین زمان، زمانی دوو ئیمێڵی جیاواز. ینی سەری زمانی ئیمێڵ یەکەمیان بکەین بە زمانێکی زۆر زۆر فەرمی نووسراوە، لە زمانی ئیمێڵی دووەمیانە سیرەکەی بە زمانێکی نافەرمی نووسراوە. بۆی ئەو زمانی کە لە ئیمێڵەکە تا بەکارهێنی بێ ئاگادار بیت. لەم حاڵەتانە لە ئیمێڵی فەرمیە بە هیچ جۆرێ زمانی ناڕسمی بەکار نهێن، ینی زمانی بازاڕی یان ئەوەی کە پێ ئەوترێت زمانی لە ئینگلیزیا پێ ئەڵێن slang. بەڕێزان لەم بابەتە بنانی زمانی ئیمێڵەکەتە بێ ئاگادار بی زمانێکی فەرمی بێت. ینی بەداخەوە ئێستا بەشێک لە خەڵک، هەندێک لەوانەی کە فێری زمانی ئینگلیزی بن بە تایبەتی، زۆر سەروا هەستەکەن ئەگەر زمانی slang بەکاربێنن لەوانەیە ئەمە نیشانەی مسەیتەری و وەکو بڵێ زۆر لێهاتووی و بلیمەتی ئەوان بێ. بەڵام لە حاڵەتە فەرمیەکانە بێ ئاگادار بی بە هیچ جۆرێ زمانی slang بەکار نەهێنیت، ینی زمانی بازاڕی ناڕسمی بەکار نەهێنیت. ئێستا ئەمە دوو content ە لە ئیمێڵێکی فەیکیان ئیمێڵی فەرمیە، دومیان ئیمێڵی نافەرمیە. لە ئیمێڵی فەرمیە ببورن ئەگەر دیقەت دەن، ینی زۆر بە ڕوونی پەیامەکە گەیەنراوە، بەڵام لە ئیمێڵی دومیانە ینی دیارە ئیمێڵەکە بۆ کەسێک نێردراوە کە زۆر نزیکە لێتەوە و دیارە ئاگاداری پێشتری ڕووداوەکان هەیە، بۆیە بەم جۆرە بۆی نێردراوە. و یەکێک لەو شتانەی کە لە ئیمێڵی فەرمیان نابێت بەکاربهێنرێت emoticon ە کە لە social media مە پێڵێن ئیمۆجی. ئەم ئاماژەیە لە ئیمێڵە کە emoticon ی پێوترێت، ئەم ئاماژانە بە هیچ جۆرێک نابێت بەکار بهێنرێن، ئەبێ ئاگاداری ئەوانە بیت. Structure ی ئیمێڵ بە گشتی ئیمێڵی فەرمی ینی کۆمەڵە شتمان هەیە لەوانەیە پێویست نەکە هەمووی بڵین هەندێک شتمان هەیە لەوانەیە اختیاری بێت تیا بەکاری بێنی ئاسایی بێ بەکاریش نێنی کێشە نەبێت. بەڵام ئەمە structure ی گشتی ئیمێڵێکی فەرمیە، ئەم structure ە، ئەم پێکهاتانە ئەبێ لە ئیمێڵێکی فەرمیە بە هەمویان بوونیان هەبێت، ئەگینا ئیمێڵەکەت ڕەنگە ئەگەر بۆ کۆمپانیایەکی بنێری غەڵەتێک لە ئیمێڵەکەتە هەبێت لەوانەیە هەر ئیمێڵەکەت نەکرێتەوە یا ئەگەر بشی کاتەوە ئۆتۆماتیکی لەوانەیە بیخەنەکە نارەوە و ئیهمالی بکەن، چونکە لە تۆ لە نووسینی ئیمێڵەکەوە سەرکەوتوو نەبووبیت و نەتزانی بە ئیمێڵێک بنووسی، بە دڵنیاییەوە کۆمپانیاکە پێی وایە لەوانەیە لە کارکردن لەگەڵیانە هەر نەتوانی سەرکەوتوو بی. بۆیە زۆر ئەبێ ئاگاداری پێکهاتەی ئیمێڵەکە بی کە چۆن ئیمێڵەکە ئەنووسی. ئەمە بە گشتی پێکهاتەی سەرەکی ئیمێڵێکی فەرمیە، subject line ە کە ئەو شوێنەی بابەتەکەتی تیانووسی. دووەمیان جۆرێک لە سڵاوکردنە بۆ کەسەکە بۆی ڕاستەوخۆ داغڵ بە بابەتەکەت نەبی. دواتر ناساندن، هەندێک جار ئەم ناساندنە ئەگەر یەکەم جارە ئیمێڵە نێری بۆ ئەو کەسە پێویست بۆ کە تۆ خۆت ناسین بۆی بزان ئەم ئیمێڵە لەلایەن کێوە هاتووە. ئەگەر کەسەکەش پێشتر ناسی بێت و ئیم چەند ئیمێڵێکتان گۆڕی بێتەوە خۆ ناساندنەکە پێویست ناکات لەو حاڵەتەیە. دواتر content یان ناوەڕۆکی ئیمێڵەکەتە نووسی، دواتر closing وەکو بڵێن کۆتایی هێنان بە ئیمێڵەکەت و signature ئیمزای ئیمێڵی ئیمزای ئەلکترۆنی ئیمێڵەکەت. Subject line چ بەشێکی ئیمێڵ ئەگرێتەوە؟ Subject line دواتر تامان لە ڕێگەی ئیمێڵیشەوە هەر ڕاستەوخۆ بە شێوەیەکی پراکتیکی هەنگاوەکان دووبارە لەوێ ئاماژە پێەکەینەوە بە خێرایی. Subject line ئەو بەشەیە کە کاتێک تۆ ئیمێڵێک بۆ من ئەنێری لە لیستی inbox ەکەی منە ئەوە دەرەکەوێت کە تۆ لە subject line ەکەتان نووسیویتە. من هەمیشە هەموو کەسێک کاتێک کە ئیمێڵێکی بۆیە بە تایبەتی ئەو شوێنانەی کە ئیمێڵی زۆریان بۆچێ بۆ نە کۆمپانیایەکە دەستگایەکی فەرمیە کاتێک کە ئیمێڵی زۆریان بۆچێت هەمیشە سەیری subject line ەکەیەکە، یعنی لە ڕێگەی subject line ەکەوە بڕیارەدا ئایا ئەم ئیمێڵە شایانی ئەوەی من بیخوێنمەوە یان نەخێر ئەم ئیمێڵە واز لێ بێنە کەڵکی خوێندنەوەی نییە. بۆیە زۆر گرنگە تۆ ئەو ئیمێڵی کە ئەینێری بە جۆرێک بێت شایانی ینی سەرنجی کەسەکە ڕاکێشێت و ئیمێڵەکەت ئیهمال نەکات، ڕاستەوخۆ دەست بە خوێندنەوەی بکات. بۆیە هەمیشە هەوڵ بە زۆر ورد و دەقیق بی لە ناردنی لە نووسینی subject line ەکە، ینی لە نووسینی بابەتەکەتە بە گشتی. ینی ئەوانەی کە پسپۆرەکان پێیان وایە بۆ subject line ێکی ینی ideal subject line ێکی نمونەیی ئەگەر بتێ بابەتێکی نمونەیی بنووسی لە بینی 6 تا وشە بێت 6 تا 10 وشە هیچ کێشەیەکی تیان یانی لەو بینە ئەتوانی گونجاوترین subject line یان بابەت بۆ ئیمێڵەکەت هەڵبژێری. ئەمە دوو subject line ە، یەکێکیان نافەرمیە یەکێکیان بە شێوازێکی فەرمی نووسراوە. ئەگەر دیقەتی فەرمیەکە بن سیرکە چەند بە جوانی required student meeting ینی کۆبوونەوەی داواکراوی خوێندکاران 5ی کانونی دووەم کاتژمێر 9:30 بەیانی، بەڵام لە شێوە ینی هیچ زانیاری تری تیانە. بەڵام لە کاتێکە ئەوە یەکەمیان تۆ ببینی ئەگەر خوێندکارێک بی یەکسەر ئەزانی ئەم کۆبوونەوەیە کۆبوونەوەیەکی گرنگە تایبەتە بە تۆ، بۆیە هەوڵەدەی ئیمێڵەکە بکەیتەوە یەکسەر سەیرکەی بزانی چی پەیامێکی تیایە. بەڵام لەوەی دووەمیانە لەوانەیە تۆ بەس ئەوە ئەبینی ڕەنگە ئیمێڵەکە هەر نەکەیتەوە، بە تایبەتی بۆ شوێنێک کە بۆ کەسێک کە مەشغوڵ بێت. بۆیە تۆش ئەو ئیمێڵی کە ئەینێری ئیمێڵی فەرمی عادەتەن بۆ کەسانە ئەنێردرێت کە سەریان قاڵە، ئیتر لەوانەیە ئوستازێکی زانکۆ بێت، لەوانەیە کۆمپانیایەک بێت، لەوانەیە شوێنێکی بازرگانی بێت یا شوێنێکی حکومی بێت. بۆیە بێ ئاگاداری هەڵبژاردنی بابەتەکەت بێت. سڵاوکردن ئەو بەشەیە کە تۆ ڕاستەوخۆ لە کەسەکەی پێ بۆ کەسەکەی نووسی. کۆمەڵێک شێوازی سڵاوکردنی ڕاستەوخۆمان هەیە بۆ کە لە ئەدەبی ئینگلیزیە. کۆمەڵێک شێوازی سڵاوکردنمان هەیە. ببورن ئەگەر زەحمەت نەبێ گەر هەر کەسێک ئەو وینەی unmute ی بکردایە زۆر باشە بوو. جۆری ئەگەر کەسەکە ڕاستەوخۆ. بیناسی یانی کەسێکی دیاریکراو بێ عادەتەن لە ئینگلیزیا بۆم لە کوردیا ئێمە ئەڵێن بەڕێز مامۆستا فلان کەس، بەڕێز دکتۆر عەلی، بۆنە بەڕێز مامۆستا عەلی، یعنی کەسەکە ئەناسی ڕاستەوخۆ و ئاماژە بە ناوەکەیەکەی. هەندێک جار مامۆستایەکە ئەینێرێ بۆ کۆمەڵی خوێندکار، خوێندکارانی خۆشەویست بۆ نمونە لە ئینگلیزیەکە هێمە لە ئینگلیزیەکە ئەنووسێ بۆ منە dear students. تۆ مادەم گروپە گروپێکە کۆمەڵێک کەسێکە مستحیلە بتوانانی ناوی هەمویان بنووسی، بۆ ئێوە باشترە بە شێوەیەکی گشتی ئاماژە بە ناوەکانیان بکەیت. یان بۆ نمونە ئەگەر ئیمێڵێکە نێری بۆ کۆمپانیایەک، بۆ بەرپرسی HR کۆمپانیایەک، تۆ ناوی کەسەکەش نازانی، ئەو کاتە توانی بۆ نمونە لە ئینگلیزیەکەڵین Dear Human Resource Director، بەڕێز بەڕێوبەری سەرچاوە مرۆیەکان. تۆ ناوی کەسەکە نازانی و ناشزانی کەسەکە ئایا کەسێکی بڵین ئافرەتە یان پیاو، بۆیە باشتر وایە هەر بە ئەو title ی پیشەی کە هەیەتی، بۆ نمونە بەڕێوبەری سەرچاوە مرۆیەکان، بەڕێز بەڕێوبەری سەرچاوە مرۆیەکان، دواتر بۆ نەخۆ ناساندن، ئینجا ناوەرۆکی ئیمێڵەکە تەندروستی. حاڵەتێکی کەمان هەیە بۆ منە تۆ هیچ ینی ئاگاداری کەسەکە نیت، ئەمەیان نە title ی کەسەکە ئەزانی چییە، نە ناوی ئەزانی، نە ناوی کەسەکەش ئەزانی. لەم حاڵەتەیە توانی بۆ منە ئەمە بەکاربێنی لە ئینگلیزیەکەی کە ئەوە نووسراوە to whom it may concern، ئێمە لە کوردیا ئەنووسین بۆ لایەنی بۆ بەڕێز لایەنی پەیوەندیدار. ئەمەیان هەوڵ بدە کەمترین حاڵەت بەکاری بێنی، چونکە عادەتەن ئەمانەت تۆ ینی کەسەکە دیارە ئەڵێ من نیم، یان ئەم ئیمێڵە بە شێوەیەکی گشتی نووسراوە، بۆیە ڕەنگە ئەگەر کەسەکە سەرقاڵ بێت هەر ئیمێڵەکە نەکاتەوە. حاڵەتێکی ترمان هەیە ئەتوانی بۆ نمونە تۆ ناوی کەسەکە نازانێ، زانی بۆ یە کەسە، ئەتوانی بنووسی Dear Sir Madam، بەڕێز خاتوو یان کاک، یان ئەمەیان لە کوردی ئێمە کەمتر بەکارێنرێت، بەڵام ئەمە شێوازەکانی ئاماژەکردنیان سڵاو دەستپێکردنی سڵاوکردنە بۆ نووسینی ئیمێڵێک. هەنگاوی دووەممان بریتە لە ناساندن. عادەتەن دەستەواژەیەکمان هەیە، ئەم دەستەواژە گەر بتانی لە سەرەتای ئیمێڵەکەی بەکاری بێنی کارێکی باشە بێت و ئەگەر بەکاریشی نێنی غەڵت نابێت، بەڵام ئەگەر بەکاری بێنی زۆر باشە بێت. بۆ نمونە توانی بڵێ I hope this email finds you well، I hope you are doing well. بۆ نێمە لە کوردی ئەڵێین سەرەتاڵێ هیوادارم تەندروست و سەلامەت بن، بۆ نمونە توانی بەوە دەست پێ بکەیت. دواتر introduction ەکەکەی، ئەگەر وتمان یەکەم جار بە ئیمێڵەکە بنێریت بۆ ئەو کەسە خۆت ئەناسێنی، ئەڵێ من فلان کەسم، یعنی ئەو خۆتە ناسێنی بە کەسەکە لە چەند ڕستەیەکی زۆر زۆر کەمە، لە دوو سێ ڕستەیە خۆتە ناسێنی بە کەسەکە. و ئەگەر دوای چەند جارێک بوویانی کەسەکە جۆرێک لە ناسراوی هەبێ لە بینتانێ بزانێت تۆ کێیت، ئەو کاتە ئەتوانی ئەم بەشەش هەر نەنووسی، ینی خۆناساندنی تیان نەبێت، ڕاستەوخۆ ئیمێڵەکە ئەنێری. بۆ نمونە گەر من بچمە زانکۆیەکی نوێ دەرس بڵێمەوە و هێشتا خوێندکارەکانم نەبینی بێت، ئیمێڵیان بۆ بنێرم، هەر بەم شێوەی کە نووسیوێتی، من ئەگەر بە کوردی بڵێن من گۆران عومەرم، مامۆسای بۆ نمونە ئەدەبی ئینگلیزی لە زانکۆی بۆ نمونە هەڵەبجە یان زانکۆی تیشک، ئەم نامەیەم بۆ هەموو خوێندکارە تازەکانمە. ئیتر بەو جۆرە تۆ ئەتوانی نامەکە بنێری، یعنی خۆ ناساندنێکە. بەڵام کاتێک من دووەم جار ئیمێڵێکی کە ئەنێرم ئیترم خۆم ناساندنم پێویست نییە، خۆ ناساندنەکە تەنها بۆ یەکەم جارەکە ئیمێڵەکە ئەنێری. ناوەرۆکی ئیمێڵەکە، تاوان ناوەرۆکی ئیمێڵەکە زۆر زۆر گرنگە. ناوەرۆکی ئیمێڵەکە ئەوە ڕوونەکات و ئەوە دەرەخا کە تۆ چیت لەو کەسە ئەیەوێت، چیت لە کەسەکە ئەوێت و چی داوای چی هاوکاری و یارمەتیەک لە کەسەکە ئەەکەیت. ئایا بۆ ناردنی بۆ وەرگرتنی ئیشێکە، بۆ پڕکردنەوەی ئیشێکە، بۆ ناردنی CV یە، یان نامەیەکەی نەری بۆ مامۆستاکەت، بۆ پرۆفیسۆرەکەت، داوای هاوکاری لەکەی لەبارەی نووسینی راپۆرتێک، هەر شتێک بێت لە ناوەرۆکی ئیمێڵەکە زۆر زۆر گرنگە، چونکە تۆ لێرە ڕوونی ئەەکەیتەوە کە داواکاریەکەی تۆ چییە. هەمیشە لە ناوەڕۆکەکەی ئەبێت زۆر زۆر ئاگاداری زمانی ئیمێڵەکەت بیت، ینی لە ڕووی گرامەرەوە، لە ڕووی ڕستەسازیەوە، لە ڕووی ڕێزمانەوەنەوە ئەبێ ئاگادار بیت ناوەڕۆکێکی زۆر زۆر گونجاوی هەبێت. یعنی ناکرێت. تۆ ئیمێڵەکەت یەکجار بینوسی ڕاستەخۆ کلێکی send ەکە بکەیت و بینێریت، چونکە کۆمەڵێک غەڵەتی تیایە، بۆیە هەمیشە پێویست بە دووبارە و سێبارە ئەنجا بتوانی ئیمێڵەکەت نێریت. بەشێکی ترمان هەیە پێ وتێت closing remarks، یعنی وەکو بڵێ وتەی خواحافیزی. لێرە ئەتوانی کۆمەڵێک دەستەواژەی هەیە توانی بەکاری بێنی، بۆ نمونە زۆر جار بۆ نمونە ئەتوانی بڵێ سوپاس بۆ بەخشینی کاتەکەت بە ئیمێڵەکەی من، یان هەندێک جار تۆ بابەتێکە نەری بۆ کەسێک ئەتەوێت پێیان بڵێ ئەگەر هەر پرسیار و سەرنج و تێبینیەکتان هەبوو دوودڵ مەبن لە پەیوەندیکردن پێمەوە. تۆ ئیتر کەسەکە دڵنیایی ئەدەی بە کەسێک ئەگەر پرسیارێکی هەبوو زۆر ئاسایی وەڵا پەیوەندیت پێوە بکاتەوە، چۆ تۆ پێت و تۆ ئەگەر سەرنجە تێبینیەکی هەبوو دوودڵ نەبێت لە پەیوەندیکردن بە تۆ. بۆیە زۆر گرنگە لە کۆتاییە ئەوانە ئاماژە پێ بکەیت. یان هەندێک جار ئەگەر وتت ئیمێڵەکەت بۆ نمونە ئیمێڵەکە ئەنێری چاوەڕێی وەڵامی ئیمێڵەکەتی، چاوەڕێی وەڵامت بۆ بێتەوە. لە ئینگلیزیە ئەم دەستەواژەمان هەیە زۆر بەکارەهێنرێت، I look forward to hearing from you، یعنی چاوەڕێی هەواڵم لە تۆ، یعنی چاوەڕێی جوابم لە تۆ. تقریبا لە کوردیەکەی بۆ جۆرەی لێت دەتوانانی بڵێ من چاوەڕێی وەڵامی بەڕێزتان لە کوردیە، چاوەڕێی وەڵامی بەڕێزتانم. ئەگەر ئیمێڵێکت نارد تۆ پێویست و بە وەڵامی کەسەکە بوو، بۆی کەسەکە بزانێت تۆ چاوەڕێی وەڵامەکەی. ئەگەر ئەمە دانا یعنی ئەو کەسە تۆ بە کەسەکەڵی من چاوەڕێم کە تۆ بە خێرایی وەڵام بدەیتەوە. ئەخیر closing ئەوەیە کە یەکێک لەم دەستەواژانە لە کوردی، لە ئینگلیزیا دەستەواژەمان زۆرە، بەڵام لە کوردیا عادەتەن ئێمە بە گشتی تەنها دەستەواژەیمان هەیە، چی لە کتابی ڕسمیا بێت چی لە ئیمێڵی ڕسمیا بێ لە کۆتایە نووسین لەگەڵ ڕێزدا. لە کوردیا تەنها ئەمەمان هەیە، بەڵام لە ئینگلیزیا کۆمەڵە دەستەواژەمان هەیە. ئەمانە بەشێکن لەو دەستەواژانە کە تۆ ئەتوانی لە کۆتایی ئیمێڵەکەتا بیان نووسیت، بەڵام وەکو وتم لە کوردیا تەنها ئەومان هەیە کەڵێن لەگەڵ ڕێزدا. یەکێکی تر لەو شتانەی کە لە ئیمێڵا بوونی هەبێک گرنگە signature ی پێوترێت، ئیمزا، ئیمزای ئەلکترۆنی کە تۆ لەسەر ئیمێڵەکە دای ئەنیت. ئیمزای ئەلکترۆنی چۆن ئەکرێت؟ ئەگەر کاتمان هەبێت دواتر ئەتوانین بە شێوەیەکی عملی لەسەر ئیمێڵەکەی خۆم بۆ ئەچینە سەری چۆن ئیمزا دانرێت. لە ئیمزایە عادەتەن تۆ چوار شت ئەنووسی، لانی کەم ئەم چوار شتە لە ئیمزا لە ئینەکەتە هەبێت لە ئیمزاکەیە. ناوی خۆت سەرەتا بە ناوی خۆت، دواتر ئیشەکە چییە، title ی ئیشەکە چییە، بۆ نمونە Professor of Statistics ئەمە دانراوە، بۆ نمونە من Director of Career Development Center ئەوە ئەنووسم عادەتەن. دواتر email address ئەنووسیت. تابان زۆر جار لەوانەیە هەندێک کەس بڵێ باشم خۆ هەر بە ئیمێڵەکەی خۆم ناردووە بۆچی بینووسم؟ نەخێر، کاتێک کە تۆ لێرە ئیمێڵەکە ئەنووسی ئەو کاتە ئەگەر ئەو کەسە پێویستی بە ئیمێڵەکەی تۆ بوو زۆر ئاسان ئەتوانێت ئیمێڵەکەت وەربگرێت و کۆپی بکات. بەڵام ئەگەر ئەوە نەکەی لەوانەیە بۆ کەسەکە قورسی بکەیت تاوەکو بڕات ئیمێڵەکەت پەیا بکات. و لە دوای ئیمێڵەکە ژمارەی مۆبایلەکەت ئەنووسی. ئەمە signature ی ئەلکترۆنیە کە لەسەر ئیمێڵەکەت تا هەبێت باشترە، و بۆیە ئەگەر نیتە ئەتوانی لە ئێستەوە دەست بکەی بە دروستکردنی. جا ئەگەر کاتمانە بێ ماوە کاکاو بیر حەزەکەم بەر بە شێوەیەکی عملی بچینە سەر ئیمێڵەکە و شێوازی نووسینی، ینی ئەوانەی کە ئاماژەم پێکرا لەسەر ئیمێڵەکە ڕوونی کەینەوە. زۆر باش، زۆر باش. بەڕێزان ئێستا ئەمە ئیمێڵەکەی خۆمە. ئەگەر ببینین ئەمەی کە لەسەر ئیمێڵەکەم دەرکەوتووە هەموو چییە؟ هەمووی subject line ەکەیە. ئەمانە subject line ەکەیە. بۆیە کاتێک کە تۆ ئیمێڵێکە نووسی، ئەمە من بۆ نمونە compose ێکم ئیمێڵێکە نووس، ئەمە ئیمێڵێک بنووسم. To یعنی تۆ ئیمێلی ئەو کەسە نووسی کە تێیە ئەتەوێ ئیمێڵەکەی بۆ بنێریت. لەم شوێنەیە ئیمێلی کەسەکە ئەنووسین کە ئەمانە بینێرین. Subject بەداخەوە زۆر جار یانی من چی لە ڕێگەی خوێن چی بۆ خوێندکارەکانم بیان ئیمەلیکە کە بۆم هاتبێ زۆر جار هەندێک کەس غەڵەت غەڵەتی ئەوە کات کە ئیمێڵەکەی لە شوێنی subject line ەکەی ئیمێڵەکەی نووسێت جاتیوی لێرە تەنها بابەتەکە بنووسێت دێت لەوێ ئیمێڵەکە گشتی نووسێت. لێرەدا تەنها وتمان بابەتەکە ئەنووسی کە وەکو باسمان کرد لە 6 تاوەکو 10 وشە ئیتر بابەتێکی زۆر گونجاو ئەتوانی بنووسیت ئەگەر کەمتریش بێ ئەکەوێتە سەر جۆری ئەو بابەتەی کە ئەینووسیت بەڵام لەو بینەیە توانیت بابەتێکی زۆر ڕێک بنووسیت. دواترێتە خوارەوە بۆنە بە Dear کەسەکە دەست پێەکەیت هەر ئیمێڵ و بۆ هەر کەسێک. دواتر وەکو هەموو ئاماژەمان پێکرد هەموو بەش پێکاتەکان لێرە ئەنووسیت. ئیتر کاتێک کە تۆ تەواو بی ئەگەر signature هەبێت بڵێن ئەو signature ئەلکترۆنیە ڕاستەوخۆ لە هەموو ئیمێڵەکە تۆ پێویست ناکە ئەمە بنووسیت خۆی لەگەڵ هەموو ئیمێڵەکە یەتە سەر ئیمێڵەکەت. ئیتر تۆ ئیمێڵەکەی خۆتە نووسی هەموو جارێک closing remark ەکە لەگەڵ signature ی ئەلکترۆنی خۆتی تیا لە ئیمێڵەکەتا دەرەکەوێت. بۆ نمونە من گۆران مستەفا lecturer at University of Halabja Director of Career Development Center ژمارە مۆبایل لەگەڵ ئیمێڵەکەم. ئەمە پێڵێن signature ی ئەلکترۆنی ئیمێڵ. بۆ attach کردنی هەر file ێکیش تەبان لەم شوێنەوە ئەبێت. ئەمە ناردنی ئیمێڵەکەی. بۆ دروستکردنی signature ئەچیتە سەر بەشی setting. طبعا کە کلیک لەسەر ئەو setting ە ئەەکەی see all setting بکە. من ئەمە لە ڕێگەی کۆمپیوتەرەوە یەکەم طبعا ڕەنگە بۆ بەدڵنیایە بۆ ئایپاد و مۆبایل جیاوازە بێ، بەڵام لە ڕێگەی کۆمپیوتەرەوە ئەچی see all setting ئەەکەیت. دواتر setting ەکە بۆ ئەکاتەوە ینی کۆی گشتی setting ی ئیمێڵەکە لە بەشی جێنەرال ینی بەشمان زۆرە هەرێکیان ئەچی تایبەتە بە بابەتێک. لە بەشی جێنەراڵەکەیە کە بێیتە خوارەوە نووسراوە signature. لە بەشی signature تۆ ئەتوانی signature ەکە زیاد بکەی، هەر کاتێکی ویست و ئەتوانی delete ی بکەی یان edit ی delete ی بکەی یان edit ی بکەیت. ئەگەر signature ت دانەنابێ لێرە create ئەکەیت، create a new signature. لێرە create a new signature ەکەی کە دروستت کرد لێرە چیت نووسی لەم شوێنەیە چیت نووسی دواتر لە هەموو ئیمێڵەکە signature ەکەت بە ئاسانی دەرەکەوێت. ئەوە دروستکردنی signature ە. جا هەندێک لەو ئیمێڵانەی کە بۆم هات لە ڕاستیا چەنە من هینم کردووە ناوەکانیانم تابان لا برتووە بۆ ئەوەی پارێزراوێ، بەڵام هەر وەکو نمونەیەک پێم خۆشە ئەگەر بکرێت تین بکەم کۆمەڵێک لەو ئیمێڵانەی کە غەڵەت نێردراون. بۆ نمونە ئەمە یەکێکە لەو ئیمێڵانە کەسەکە ناردوێتی file ەکەی attach کردووە بەبێ ئەوەی هیچ شتێک بنووسێت. یعنی تۆ ئەگەر ئیمێڵێکی لەم شێوە بۆ کۆمپانیایەک بنێری بە دڵنیایی و هەر لە ڕێوە یەکسەر ئیمێڵەکەت ینی هەر لەوانەیە نەخوێنرێتەوە. ئەمە کەسێکی کە بە هەمان شێوە ناردوێتی. ئەمەیان ڕۆشتووە لە شوێنی subject line ەکەی داواکارەکەی نووسیوە. باشە ئەمەشیان بە هەمان شێوە لە شوێنی subject line ەکەی داواکاریەکەی نووسیوە. ئەوانە کۆمەڵی ئیمێڵی غەڵەتن کە من وەکو نمونە بۆم هاتوون. تایەتی خوێندکارە، تایەتی بەخوا لە مامۆستای زانکۆ ینی ناشیناسم، یەکەم جار ئیمێڵی بۆ ناردووم، file ی بۆ ناردووم، ڕاستەوخۆ file ەکەی upload کردو و ناردوێتی، ینی بەبێ ئەوەی هیچ شتێک بنووسی ئەم file ە هیچ چییە، بۆ کێ، لە کوێوە هاتووە، هیچ شتێک لەو بابەتانەی تیایە. ئەمە کۆتایی webinar ەکەمان بوو. من خۆشحاڵ بووم، هیوادارم سوودم پێگەیاندبن و هەر کەسێکیش ئەگەر سەرنج و تێبینی پرسیارێکی هەیە من لە خزمەتانە. دانەیەک پرسیاری ناردووە، ئەڵێ ئەگەر ئیمزا تێمانگەێنیت زۆر سوپاس، دەست خۆش. ئەوەی کە ئاماژەم پێکە نازانم دوای بە پراکتیکردنەکە تێگەشتبی یان نا، بەڵام هەر ئەوەیە تۆ کاتێ ئیمێڵێک ئەنێری باشتر وایە ئەو signature ی خۆتە بێ و ئیمزا هەبێ. ئیمزاکە وتمان ناوی خۆتە، title ی شوێنی کارەکەت ئەگەر هەبێ زۆر باشتر، ئەگەر خوێندکاریش بی حتا بۆ نمونە ئەتوانی بۆ نمونە ناوی بەشەکەت بنووسی، ناوی بەش و زانکۆکەت بنووسی، دواتر ئیمێڵ لەگەڵ ژمارەی مۆبایلەکەت ئەوانەی تێدا بێت. داستان پرسیاری کردووە، ئەڵێ بارک نەبێت ئەتوانی واژووی تایبەت لە بەشی signature دابنیت؟ نازانم مەبەستی چییە لە واژووی تایبەت، ئەگەر ڕوونی کەیتەوە داستان یان وەڵایی تێناگەم ینی مەبەست چییە لە واژووی تایبەت. نووسینی ئیمێل بۆ هەلی کار دەبێت هەندێک ڕێنمایی. هەر ئەوانەی باسم کردیانی ئیمێلی فەرمی تقریبا زۆر زۆر گشتیە، ینی بۆ هەلی کاریش کاتێک کە کەسێک کۆمپانیایەک هەلێکی کار ڕاگەینێ ئەبێت تۆ زۆر ئاگاداری ئەو وردەکاریانە بێت. ئەو وردەکارانەی باسم کرد ئەو structure انە چی لە بابەتەکە بێ subject line، چی لە سڵاو دەستپێکردن بە سڵاوکردن بێ، خۆناساندن بێ ئەگەر یەکەم جارتە، و content ەکەی ناوەڕۆکی ئیمێڵەکەت، closing کۆتایی هێنان بە ئیمێڵەکەت چۆن کۆتایی پێین لەگەڵ ئەو signature، ینی تقریبا پێنج یان شەش دانەکار پێکهاتەکەی ئەوانەی کامل تیا بێت ئیتر بۆ کۆمپانیایەکی بنێری یان بۆ زانکۆیەکی بنێری یان بۆ کەسێکی بنێری مامۆسات بێ بۆ هەر کەسێک بێت فەرق ناکات. ئیتر ئەو کاتە تۆ کە لەسەر ناوەڕۆکە ناوەڕۆکە چۆن دابڕێژانی ئەو پەڕێ بێ هەوڵ بدەی ناوەڕۆکە ناوەڕۆکی باش بێت و غەڵەتی کەمترین غەڵەتی تیا بێت. ئەگەر بکرێت بە ئیمێڵ سیمینارەکەمان بۆ بنێریت ئەزیەت کێشیت. ئەوە کاک هاوبیر وەڵام من ڕۆی record نەکردو ڕاستەکەی لای خۆم، منیش بگرم لە کاک هاوبیری وەربگرم دوایی. پێم وابێ ئەوان لە یوتوب دایێنێ نەتوانن لەوێ سەیری بکەن. ڕێبەر ئەڵێ چۆن ئەو presentation ەمان کە پێشکەشت کرد تێناگەم وەڵام. کاکە ڕێبەر ئەگەر ڕوونی کەیتەوە زۆر سپاس دەکەم. ئەگەر signature ئەگەر بۆ یەکەم سۆنیا عوسمان ئەڵێ signature ت هەبێت پێویست ئەکات بۆ یەکەم جار ناوت خۆت ناسێنی، بە دڵنیایی پێویست دەکات چونکە تۆ signature ەکە ینی هەموو شتێکی تویان نیە، بەڵام تۆ لە خۆ ناساندنەکە لانی کەم تۆ بە سێ ڕستە بە کورتی ئیمێڵی خۆت ینی خۆتە ناسێنی و ئەڵێی من ئەوەم و لەوێ ئیشەکەم و ئەمەم ئەوێت، ینی زۆر بە کورتی لە چەند ڕستێکی کەمە. چۆن بزانین ئیمێڵێک گەشتووە؟ عادەتەن هەر ئیمێڵێک کە نەگەشت ئۆتۆماتیکی ڕاستەوخۆ failure delivery بۆیەتەوە لە ئیمێڵەکەوە، یعنی ئەگەر ئەوەت بۆ نەهاتەوە بە دڵنیاییەوە گەشتووە، بەڵام ئەگەر بۆت هاتەوە یعنی ئەوە نەگەشتووە، خەلەلەکە یا لە ئیمێڵەکەی ئەوایە بە غەڵەت نووسیوتە، یان کێشەکە حتمما لە نووسینی ئیمێڵەکە، یعنی لەوانەیە ئیمێڵەکەت غەڵەت کردبێت یان ئیمێڵەکەی ئەو بە غەڵەت دراوێ بە تۆ. بۆیە ئیمێڵ ئەگەر failure delivery ت بۆ نەهاتەوە بە دڵنیایەوە یعنی ئیمێڵەکەت گەشتووە. هەندێک جار ئەگەر کەسی بەرامبەر ئەڵێ نەمبینیوە، هەندێک جار ئیمێڵ ئەچێت بۆ هەندێک کەس ئەچێتە بەشی spam ەکەوە، ئەو ئیمێڵانەی کە زۆر وەکو بڵێ حسابی secure یان بۆ ناکرێت، ینی پارێزراویان بۆ ناکرێت، ئەچێتە بەشی spam ەکەوە. ئەو کاتە و کەسە لەوانەیە ئەوێت پێویست بەوە بکە ئەو شوێنەش بگەڕێت spam ەکە بگەڕێت نەچۆتەوەیەوە، ئەگەر ڕۆشت بێت ئەو کاتە ئەتوانێت لێوە سەیری بکات. ئەگەر شارەزایی تەواو لە زمانێک نەبێت چۆن بتوانین ئیمێڵێکی فەرمی بۆ بنووسین؟ ینی بۆ ئەگەر بە ئینگلیزی نەتوانێت قسە بکەیت چۆن بتوانین بە ئینگلیزی بینوسی؟ لە ڕاستیانی نووسینی ئیمێڵ بە هەر زمانێک بێت تۆ پێویستەکە ئەو زمانە بە باشی بزانیت ئینجا ئەتوانی ئیمێڵەکە، یعنی مەرجێ زۆر بە باشی بەڵام شتێک لە زمانەکە بزانیت ئینجا بتوانانی ئیمێڵەکەی پێ بنووسی. هەرچەنە content ەکەی زۆر گرنگە، ئەگینا بەشەکانی کە هەمووی لە ئەتەرنێت زۆر بە ئاسانیت توانی دەست بکەوێت و ڕێنمایی تایە کە لە شێوازی چۆنەتی نووسینی ئیمێڵ بۆ نمونە بە زمانی ئینگلیزی. چۆن وا بکەیت کە ئیمێڵەکە بۆ هەلی ئەوانی تر جیاوازتر بێت بۆی سەرنجی کۆمپانیاکە ڕابکێشێت بۆ ئەوەی ئیمێڵەکە؟ وەکو پێم وت، ینی هەوڵبدە بابەتەکەت ئەو پێکهاتانەی باسمان کرد زۆر بە جوانی بیکە کاک حیدەر. بە دڵنیایەوە ئەگەر مەگەر هەر خۆیان نیانێ بیکەنەوە، ئەگینا ئەیکەنەوە. توانی بۆ نمونە بابەتێکی باش بێت، خۆناساندن، سڵاوکردن، خۆناساندن، content ەکە زۆر بە جوانی دابڕێژی. یەکێکی تر لەو خاڵانەی بیرم چوو باسی بکەم، بە هیچ جۆرێک ئیمێڵی دوور و درێژ بە تایبەتی بۆ کۆمپانیا و شوێنی کار مەنووسن. ئیمێڵەکە دوور و درێژ و بە دڵنیاییەوە خێتە کەنارەوە ناخوێنێتەوە، بە تایبەتی بۆ کەسانێک کە سەرقاڵن، کاتیان نییە بۆ خوێندنەوەی ئیمێڵی دوور و درێژ. هەوڵ بە ئیمێڵەکەت کورت و پوخت بێت، یعنی کامل ئەوەی کە تۆ ئەتەوێت بە کورتی و بە پوختی بیگەینی بە کەسی بەرامبەر. بۆیە ئەگەر وا بکەیت، بە دڵنیایەوە کۆمپانیاکە یا ئەو شوێنی کارە بێت بە دڵنیایەوە ئیمێڵەکەت دەکاتەوە. بەڵام ئەگەر تۆ هەر لە سەرەتاوە، هەر لە ئیمێڵەکەت، لە subject line ەکەوە غەڵەتت کردبێ، بە دڵنیایەوە ناخوێنێت. من ئەو ئیمێڵانی بۆم هاتوون، بۆ نە بەشێکی زۆریان لە خوێندکارەوە هاتوو. باشە، من ناچارم، یعنی ئەبێ خوێندکارەکە فێر بکەم، بۆیە ئیمێڵەکەی ئەەکەمەوە، سەیری ئەەکەم و جوابی شێدەمە و پێڵێن غەڵەتەکان چی. بەڵام ئەگەر لە شوێنێکی کارابم، لە کۆمپانیایەکە بم و داوای CV م کرد بە ئیمێڵەکەم بۆ جۆرە بۆ بێت، بە دڵنیایەوە من نایخوێنمەوە. بۆیە پێویست بەوە کە ئیمێڵەکە زۆر بە باشی بنووسین. لە یوتوب چۆن بنووسین چی تا دەستمان کرێت؟ هەر بنووسە "how to write a formal email" یان "professional email" یان "business email" یان "academic email". هەرێکێ لەوانە بنووسی لە یوتوب، کۆمەڵی ڤیدیۆی زۆر زۆر باشت بۆ هێنێت. داستان کرد، گەر ئیمێڵمان بۆ کەسێک نارد، چۆن وا بکەین ئەو کەسانەیمان CC مان کردووە دیار نەبن؟ لە ڕاستیان من تا ئەوەم نەکردو، ینی بزانم CC کەسانی ترم کرد بێ بۆ ئەمی کە دیار نەبێ. بەڵام من هەر شتێکم بۆ هاتبێ، هەر ئیمێڵێکم نردبێ، CC م کردبێ، دڵنیام دەرکەوتووە. هەموو ئیمێڵانەشی کە بۆ من هاتوون و CC کراون لای من دەرکەوتون. ینی لە ڕاستی ئەوە نەچوون بە دوایە بزانم ئایا ینی لە ئیمێڵا ئەو مەجالی تیا دانراوە CC نابینرێت. شەهیمە سۆرانی ئەڵێ با بیکێتە BC. نازان، ڕەنگە قسەکەی ئەو بێ بیکەیتە BC، لەوانەیە دیار نەمێنێت. بە BCC، لە BCC هەبێت، ئەو کاتە نابێت. ئەوە کاکاوە بیر من ئەویان من نەکرد. وڵێ ئەگەر بکرێتە BC دیار نامێنێت. زۆر تەواو. جا من لە خزمەتانام. یەک ئیمێڵێکی CDC مان هەیە، لێرە دایانێم، هەرچ کەس ویستی بەس بۆی بزانێ ینی ئایا فێری نووسینی ئیمێڵ بووە، من لە چاتەکە نووسم ئێستا. دواتر ئەگەر تا ویستت ئەتوانی ئیمێڵە بکەی بۆ ئەو ئیمێڵە، ئەو پێکاتانەی ئەو شێوازی باسمان کرد لە ئیمێڵەکەی بینوسی و دواتر بە پێی مەجال من جوابتانەدەمەوە کە ئیمێڵەکەت ئایا ڕاستە، وەڵامەتە درێتەوە، ئەگەر غەڵەتیشی تیا بوو غەڵەتەکانت بۆ دیاریەکەم. کاک هاوبیر، ئەم بەڕێزە پرسیاری کردووە، ناوی نەنووسیوە، نازان تۆگەتوانی وەڵامەکەی بدەیتەوە. بێزەحمەت شتێکی ڕسمی لای بەڕێزتانەوە بۆمانیت تاکو بزانین بەشدار بووین. نازانم وەڵامە چییە بۆی. کەسێ ویستی ئەتوانێت ئیمێڵە بنێرێ بۆ ئەو ئیمێڵە، من بە پێکات لەم یەک دوو ڕۆژەیە وەڵامێ دەمەوە. ئەگەر ئیمێڵەکەی ڕاست بوو، دەستی خۆش پێڵێن کە ئیمێڵەکەی ڕاست بوو. ئەگەر هەر غەڵەتێکیشی تیا بوو، پێ ئەو سیمیناری باسمان کرد ئاگادارێکەم، ینی پێڵێم کە غەڵەتەکانی چییە، غەڵەتەکانیشی بۆ ڕاستەکەمەوە. من هیچم نەماوە، گەر کاکاو بیر ئێوە یان کازیان، دەستان خۆش بێ و لەشتان ساغ بێ. سپاس بۆ هەموو بەشداربووان کە لەگەڵمان بوون. باشتان. دەستی هەموو لای خۆش بێت، هەموو لایەکتان بەخێر بن. هیوادارم سوودمان پێگەیاند.